جنێک گوتی هەفت پیاوم ناسی لە ژیانمدا و وا بە هیچیشیان شەرمەزار نیم. ئەوانە پیاوانی تەواون لە بەرچاوم. خۆشەویستیان هەرگیز لە بەرچاوم ناکەوێ. هەر یەکێکیان خۆشەویستیەکی تایبەتی هەیە. با پێتان بڵێم بۆچی. یەکەمیان ئەوەیانە کە چاوم هەڵهێنا لام وا بوو نازدار بەخێوی کردم لەو ڕۆژەی کە من تەنها مەلۆتکەیەک بووم لە باوەشی کردم و ماچی کردم شیرینی بۆ کڕیم و دیاری بۆ هێناوم هەرگیز لە داواکاریەکانم ماندوو نەدەبوو. ئەو نمونەی باڵای منە باوکمە یەکەمین خۆشەویستی من. دواتر ئەوەیان کە لەگەڵیا گەورە بووم. پێکەوە یاریمان دەکرد و لە خەم بێ ئاگا بووین. لە یەک ئامێزدا گەورە بووین و یەک جێگەمان هەبوو لە ماڵدا. زۆرینەی کاتمان پێکەوە بوو. بە یەکەوە دەگریایین و وە پێکەوەش پێدەکەنین وا بە پاچیەوە ژیانمان دەکرد. ئەویان کوڕی دایک و باوکمە، برامە، هاوڕێی یەکەمی ژیانم و وە باشترینیانە. سێمیان هات و منی کرد بە شاژن و لە ماڵەکەیدا گوڵڕێژی کردم. سواری خەونەکانم بوو لەسەر ئەسپەکەی دانام و بوو بە پاڵەوانی من لەسەر سۆز و خۆشەویستیش کۆبووینەوە و عشق و سێبەری لەسەر ماڵەکەمان بوو. ئەویان هاوسەرەکەم، باوچی منداڵەکانم و خۆشەویستترینێک کە لەگەڵ هیچ پیاوێکدا نایگۆڕمەوە. چوارەمیان بەدڵ چاوەڕێم کرد و پڕ لە هیوا و ئومێد بووم بۆی. سکم وەک دەفرێک بوو بۆ بوونی ئەو، خۆم بە دەستی خۆم گۆشم کرد. ئەویان جگەر گۆشەکەمە و کوڕی ئازیزمە، جان و ماڵم بە قوربانی بێ. پێنجەمیان بۆ کچەکەم پێی ڕازی بووم. پیاوێک بیپارێزێت و پشتگوێی نەخات. ئەوم لەبەر ڕەوشت و دینەکەی هەڵبژارد و لە هەڵبژاردنەکەم پەشیمانی نەکردمەوە. ڕێک وەک ئەو کوڕەیە کە لە خۆم بووە. کچەکەمم بە ئەو سپاردووە. من خەسووی ئەوم و لە دڵم پاراستوومە. ئەو زاوای من و باشترینی پیاوەکانە. لەم زاوایەم کوڕی شەشەمم بینی. نەوەیەک کە دڵ دەکاتەوە. کوڕێک ڕووناچی چاومە و لە زەرک شیرنترە. وەک پێشینان وتیانە ئەو دڵخۆشی کردم و ئیتر لە ئەزەل ناترسم، چونکە بەشی خۆم شیرینی ژیانم چێشت. ئەو نەوەی کوڕی کچەکەمە وە شانازی و عیزەتی منە. ئەم جارەیان دڵی پڕ بوو. فرمێسکەکانی هات نەخوارەوە لە قسەکردن وەستا و بڕێکیش گریا. لێیان پرسی: دایە، تۆ بۆچی دەگری؟ پێمان بڵێ حەوتەم چێیە؟ ئایا بێبایخە یان چی؟ گوتی: ئەعوذ بیللا، ئەویان لە ناخما دەژی. بەڵام باسکردنی زۆر زۆر پیرۆزە و بە ئاسانی دەرنابڕدرێ. من کردم بە مسکی خیتام بۆ قسەکانم تا وەک هەنجوین بە شیرینی ناوی بێنم. حەوتەمینیان باشترین و چاکترینی خەڵقی خودایە وە جوانترینیشیانە. خۆشم دەوێ خۆشەویستیەکی بێ سنوور دە ئاخر ئەو خۆشەویستی خودایە. چۆن خۆشم نەوێ بەندەکان هیدایەتیان لەو وەرگرت. ئەو محەممەدە سەلامی خودای لەسەر بێ، باشترینی نێردرا و وە پێغەمبەرانی خودایە. لە خوا داوا دەکەم لە قیامەتدا بەو شادم بکا بە دەستی ئەو ئاو بخۆمەوە و وە یەکێک بم لە شەفاعەت بۆ کراوان لە لای ئەوەوە.
هميشه سلامي بودا نيرمو تليم اللهم صل على محمد وعلى آل محمد. هرزان خوشويستان براسي زور نعمتشي خدايا نعمتشي زور قوريا كإما آوى الرازبين لباكمان لبرامان لهاو سرمان لنوين وكمان لزاوا كمان براسي نعمتي خوايا إسانا قر بإيمان و جياني كردو پرور دكرا و بجيانا و معملي كردو حالي بجارد او اكيد او وكو او افرتا دل خوش دبي بهمو پياوكاني كتلة تمني دا ناسيتي بابا جيد خوش دبي ببراي بهاو سري و بزاوايو بهمو عائلة كي خواهي قورا همو لاك ما اندل خوش بكاو چشو گرفت لنیوان من ده نهیله و خواهی گوره چون می باشو و چون جیان من ببی چشو ببی نخوشی بسر ده بین آوه من ببی انشاءالله هر نخوشی شمان هیا خواهی گوره بگوره خواهی لسر منی حل بگره